داوای حکومت یارمی کوردستان دەکەین کە ئەم داواکاریانمان بۆ جێبەجێ بکات. یەکەمیان چیمەنتۆمان بۆ دابین بکات یان نرخی چیمەنتۆ جێگیر بکات. بەڕاستی چونکە لە ماوەی 20 ڕۆژدا ئێمە 20 دۆلار چیمەنتۆمان لە 100 گرام بووە. یعنی هەر ڕۆژەو نرخیەکە و تەلاعب بە نرخەکان دەکرێ. دووەمیان کارەبامان بۆ دابین بکات. بەڕاستی کارەبا دەڵی ترافیکە دێ و دەچێ کارەبا زەرەی زۆرشمان لە ئامێرە کارەبایەکانمان دەدا بەڕاستی و هەروەها مانگانە و ساڵانە پارەی گازێکی زۆرمان لەسەر دەوەستێ. بۆیە داوا دەکەین لە حکومەتی هەرێمی کوردستان کارەبامان بۆ باش بکات و هەروەها نرخی کارەباشمان بۆ کەم کاتەوە. بەڕاستی یەکەی کارەبا زۆر زۆر لەسەمان دەوەستێ و هەروەها داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین کە پارەدانی کارەباشمان بە شێوەی قیز لێوەربگرێتەوە کە بە شێوەیەکی ڕێکخراوەیی بۆمان جێبەجێ بکە. کرێکاری کۆمەڵایەتی کە ئەوان دێن بە ناوی کرێکارەوە وەری دەگرن، بەڵام لە کاتی هەر نەخۆشیەک یان برنداربوونێک زاندربوونی کرێکارێک هیچ ئەو کرێکارە سوودمەند نابێ لەو پارەی کە بۆ نمونە ئێمە دیدەین لە مەقابلەوەیدا کرێک کۆمەڵاتیمان لێوەردەگرن. پێنجەهەمین یان داوا دەکەین چیمەنتۆی ئێرانی هاوەردە بکەین، چونکە چیمەنتۆی ئێرانی بۆ ما هەرزانتر دەوەستێ. بۆیە ئەگەر بێت و حکومەتی هەرێمی کوردستان ئەو داواکاریمان جێبەجێ نەکا، بە فریای معمەلەکان نەکەوێ، هەموو معمەلەکان ئامادەین معمەل بلۆکان دابخین و هەروەها ئەوەش دەبێتە هۆی زەرمەندبوونی زۆربەی گەنجان و پیشەوەرانی ئەم ناوچەیە. زیاتر لە 3000 کرێکار بێکار دەبێت.